کاروان هاشمم کاندیدی ژمارە 28م لەسەر لیستی 148 بزوتنەوەی گۆڕان. هاو نیشتیمانیانی بەڕێز، بزوتنەوەی گۆڕان لە پێناو چەندین خەون و ستراتیژی و دنیابینی بۆ باشکردنی ژیانی ئێوە دروست بووە. وەک چۆن لە سەرەتای ڕێگاکە پێکەوە بین، ئێستاش پێکەوە دەبین و هاوڕێی نیوە ڕێگا نابین. دەست بە پرۆژەکەی نوشیروان مستەفاوە دەگرین تا گۆڕانێکی ڕیشەی دەهێنی نەکایەوە. ئێمە کۆسپی گەورە بووین لەبەردەم حکمی دیکتاتۆر و تاکە کەس بەسەر دامزرا و یاسادا لە داهاتوشدا ململانی ئەو بەرێ دەکەن کە کەلکەڵەی وەها دەکەن. من کاروان هاشمم کاندیدی ژمارە 28م لەسەر لیستی 148 بزوتنەوەی گۆڕان. سوێن بەخوای گەورە، ئەگەر متمانەتان بەدەست بێنم سەربەرزانە لەو دەرگای پەرلەمانە بێمە دەرەوە کە بۆ مافی ئێوە و بەدەنگی ئێوە دەچمە ژوورەوە.